لە کۆتایی وەرزی پاییزدا قادر بە هەرەوەزی لەگەڵ پیاوانی ئاواییدا گەڵای بڕی لە ناولقی داربەڕوەکاندا هەڵگیران. من درما ببراينا عصار سكرا لقار قوردك يا بالكان دبرانا من درما ببراينا عايفم دماني لبوجالي تشيلا قال لي دوستا تشيلك يا سوسانا ئەڕۆ هەرەوەزی منە ئەو برادەرانە هاتنیاری من دۆزبارە چڵوی ساڵانە زبارە چڵوو یەکەین لە مابەینی پاییز و هاوین لۆ زستانی ئەو گەڵای خڕ دەکەینەوە و زستان دەدەینە عیوانی ئەو خەڵکە ڕۆژانە ساڵانە دێن هاوکاری یەکدیەکەن و بەفر بە کپی هاتوو کوێستانی هەموو داپۆشی پوش و پاوان بوون باژێر بەفرەوە. کاتی سوودوەرگرتنە لەو گەڵایی لە پاییزدا هەڵگیراوە. قادر مەڕووماڵاتی هەموو هێنا بۆ کویستانی بە بەفر داپۆشراو گەڵایان بۆ ڕوو دەکاتە سەر بەفر. لە کوێستانی کوردەواریدا گەڵابڕین نەریتێکی ساڵانەیە ئەوانەی ئاژەڵیان هەیە هەر لە سەرەتای وەرزی سەرما زەخیرە بۆ مەڕ و ماڵات و ئاژەڵەکانیان بۆ ناوەڕاستی زستان دەخەن باشترین خواردنیش گەڵای داربەڕوە. ئەو ڕۆژەی بەفر ئەکەویت یان بەفرەشی زۆر ئەکەویت ئەو کاتەی دێن ئەو چڵوەی چاکەین و بە پێش حیوانەکەی وەردەکەین. گەڵای داربەڕ و دارمازوو بێجگالەوەی لە کاتی بارینی بەفرێکی زۆر سوودی لێوەردەگیرێ بۆ ئاژەڵی ماڵی هاوکات ئالیکێکی دەوڵەمەندیشە لە ڕووی پێکهاتە خۆراکیەکانەوە. بە تایبەت بۆ ئەو مەڕوو بزنانەی تازە زاوێن لە دەبەری باڵەکەیەتەوە. ڕاماڵ ئەحمەد NRT